بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وأصحابه وأمته أجمعين إلى يوم الدين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، اللهم آمين. مسلمانانی بەڕێز و خۆشەویست، میوانانی ماڵی خوای پەروەردگار، سڵاو و ڕەحمەتی خوای پەروەردگار بڕژێ بەسەر هەموو لایەکدا ئینشاءاللە. بەخێرهاتنەوەی مانگی پیرۆزی ڕەمەزانەکەین بۆ ناومان و بۆ ناو وڵاتمان. مەمنونی خواین کە نەمردین، گەیشتین بە ڕەمەزان. گەیشتن بە ڕەمەزان نیعمەتێکی زۆر گەورەیە. پیرۆزبایی لە ئوممەتی پێغەمبەر دەکەین صلی الله علیه وسلم. میوانێکی پیرۆز، میوانێکی بەڕێز، میوانێکی ئەرکسوک کە زۆر لامان نامێنێتەوە، زوو ئەڕوات، بەڵام کە ڕۆیی دوای خۆی چەندین کردەوە و چەندین زکر و قسەی جوان وەکو زکرەیات لای ئێمە بەجێ دێڵێ. کە ڕۆیی کردەوەکانمان بۆ هەڵدەگرێت، کە ڕۆیی گوناحەکانمان ئەبات، کە ڕۆیی پلەمان بەرزەبێتەوە لای خوای پەروەردگار. سبحان الله، مانگێکی چەند عەجایب، هەمان ڕۆژ، هەمان 24 سەعات، هەمان خۆر هەڵدێت و ئەڕوات، هەمان سەعات، هەمان کەش و هەوا، بەڵام ئەبینی جەوێک بۆ ئینسانی ئیماندار دروست ئەبێت کە لە مانگەکانی ترا نییە. بۆیە مانگی ڕەمەزان کە مبارەکە هۆکەی ئەوەیە کردەوەی چاکە تیایا مضاعف ئەبێت، کردەوەی چاکە تیایا بەرز ئەبێتەوە. ئەزانن مانگی ڕەمەزان چییە؟ مانگی ڕەمەزان ئەشکەوتی حیڕائی ئوممەتی پێغەمبەر صلی الله علیه وسلم. پێغەمبەر صلی الله علیه وسلم لە مانگی ڕەمەزانە ئەڕۆی بۆ ئەشکەوتی حیڕا، لەوێ وازی لە خەڵکی ئەهێنا، لەوێ بیری لە مەخلوقات ئەکردەوە، بیری لە کەون ئەکردەوە، ئەوەندە لەگەڵ خوای پەروەردگارا مناجات و ئەو شتانەی دەکرد و دڵی پەیوەست بوو بە خوای پەروەردگارەوە. لە مانگی ڕەمەزانە لە غاری حیڕا و ئەشکەوتی حیڕا خوا وەحی بۆ دابەزاند و لەو مانگەدا کردی بە پێغەمبەر صلی الله علیه وسلم. بۆیە مانگی ڕەمەزان غاری حیڕا و ئەشکەوتی حیڕای ئوممەتی پێغەمبەرە صلی الله علیه وسلم. عەزممان جەزم بکەین بتوانین لەم مانگەدا خوا لە خۆمان ڕازی بکەین، نیەت بێنین کرێکاری خوا بین، نیەت بێنین عەبدی خوا بین، مسڵمانی گوێڕایەڵی خوای پەروەردگار. کەیف خۆشە بە هاتنی مانگی ڕەمەزان، دڵی خۆشە ئەگەشێتەوە، چونکە ئەمەل لای دروست ئەبێت، هیوایەکی بۆ ئەگەڕێتەوە. شەیتان یانزە مانگە فریومان ئەدات، شەیتان یانزە مانگە گاڵتەمان پێ ئەکا، شەیتان یانزە مانگە ئەمان خەڵەتێنێ. ئەم مانگە مانگی قوڕبەسەری شەیتانە، مانگی کۆت و زنجیری شەیتانە، مانگی لوت شکاندنی شەیتانە کە لەم مانگەدا ئوممەتی پێغەمبەر صلی الله علیه وسلم زاڵ ئەبێتە سەر نەفس و شەیتاندا، وەکو مەلایکەی لێ دێ، خواردن ناخوات، ئاو ناخواتەوە، بۆ خوا بە ڕۆژووە، هەست بە مڕاقەبەی خوایی دەکا، هەست ئەکات چاودێریەک چاوی لێیەتی، هەر خۆی لە ماڵایە کەسی لێ نییە، ئەتوانێ درگای سەلاجەکە بکاتەوە و شتێ بخوا، بەڵام ئەبینێ زاتێ وا بەسەریەوە مراقەبەی دەکات. ونحن أقرب إليه من حبل الوريد. خوای رب العالمین لە ڕەگی بناگوێمان لەلا لە ئێمە زیاتر نزیکە لەو ڕەگەی. بناملمان زیاتر نزیکە لێمانەوە، ئیتر بیر ئەکەینەوە کە ئەو شتە ناخۆین لەبەر خوا، ئەزانین خوا چاوی لێمانە، دەممان وشک بووەتەوە تینوومانە، لەبەر خوا ئەو شتە ناکەین، نەزەر ناکەین، غەیبەت ناکەین، قسەی خراپ ناڵێین، ئنجا وەکو ئازاری مەخلوقات نادەین، ئەبین بە فریشتەیەکی ئینسانی، ئینسانێکی فریشتەیی وامان لێ دێت وەکو فریشتەکانمان لێ دێ ان شاء اللە لەم مانگەدا. ئێمە دڵخۆش و کەیفخۆشین چونکە ئەزانین خوای پەروەردگار چی بۆ داناوین لە پاداشتی عیبادەتی مانگی ڕەمەزان. خۆمان ئەزانین چی بۆ داناوین. پاداشتی ڕۆژوو چەنێک گەورەیە، ئەی پاداشتی تەراویح، من قام رمضان ایمانا واحتسابا، ئاگاتان لەم دوو شتە بێ، ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه، فەرموودەی بوخاری و موسلیمە صحیحە، هەر کەسێ قیام بکا لە ڕەمەزانا واتە شەوان تەراویح بکا. هەر کەسێ شەوی شەوانی ڕەمەزان تەراویح بکا بە دوو مەرج، ئیمانەن، واتە ئیمانی هەبێ کە ئەم تەراویحە عیبادەتێکی زۆر گەورەیە کە بەلای هەندێ عولەمایە واجبە، بەلای هەندێکەوە سوننەتی موئەکەدەیە کە پێغەمبەر صلی اللە علیه وسلم زۆر جار لە ماڵەوە کردیەتی فەرموویەتی ئەترسم ئەوەندە گەورەیە لەسەر ئوممەتەکەم واجب بێت، ئەوەندە خێرێکی گەورەیە. جا ئەفەرمێ پێغەمبەر صلی اللە علیه وسلم هەر کەسێک قیامی کرد لە ڕەمەزانە بە ئیمانەوە، ئیمانی هەبێ کە ئەمە پاداشتی هەیە، کە ئەمە لای خواوە ئەمە دانراوە، واحتسابا چاوەڕێی ئەجر لە خوا بکا، حسابی ئەجر لە خوا بکا، بۆ خوای بکات و چاوەڕێی پاداشت لە خوا بکا. پاداشتی تەراویح چییە موسڵمانەکان؟ غفر له ما تقدم من ذنبه، خوا لە گوناحی ڕابردووی خۆشەبێ ان شاء الله. ئەمە قسەی پێغەمبەرە صلی الله علیه وسلم کە هاتی بۆ تەراویح ئاوا وەرە کە چوویتە دەرەوە گوناحت پێوە نامێنێ ان شاء الله. خوا زۆر لەوە گەورەترە، خوا زۆر لەوە بەڕەحمترە. ئەگەر ئێمە گوناحەکانمان زۆر گەورە بێت و زۆر زۆر بێت، لا تقنطوا من رحمة الله، خوا زۆر مێهرەبانە، خوا ئەم ڕەمەزانەی کردووە بە بیانوو بۆ ئێمە، بۆ ئەوەی کە ئێمە ان شاء الله بەهۆی ئەم ڕەمەزانەوە بچینە بەهەشتەوە ان شاء الله. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا، بە فەزلی خوا و ڕەحمەت و بەزەیی خوا دڵتان خۆش بێ موسڵمانەکان. چەند داوایەکی کورتم لە ئێوەی موسڵمان هەیە موسڵمانەکان. یەکەم، ڕەحمەتی خوامان لێ بێ با ڕۆژەکانی ڕەمەزان و ڕۆژەکانی غەیری ڕەمەزان جیاواز بێ. ئەو ڕۆژانەی بە ڕۆژووین، ئەو ڕۆژانەی بە ڕۆژوو نین با جیاوازیمان هەبێ. بخوا ڕەحمەتتان لێ بێ سلوکمان بگۆڕین، نەرمونیان بین، بە شەوقەوە بین، بەردەوام بین بۆ نوێژ و هەر یەکەم شەو و دووەم شەو نەیەین بۆ تەراویح و سارد بینەوە، با پاک و خاوێن بین، با بۆنمان خۆش بێ، بۆنی عەرەق و ئەو شتانە و گوێرەوی و ئەوە نەدەین، با بۆنمان خۆش بێت، با تووڕە نەبین، ئەم ڕەمەزانە وەعد بەین ئازاری دڵی ئوممەتی پێغەمبەر نەدەین صلی اللە علیه وسلم. با بە جوانی عیبادەت بۆ خوا بکەین، ئێمە کرێکاری خواین ان شاء اللە خوای پەروەردگار کرێکەمان دەداتەوە لە قیامەتا ان شاء اللە. خوا لە گوناهمان خۆش بێت، خوا عاقبەت خێرمان بکەیت، خوایە ڕەحممان پێ بکەیت، خوایە ڕەمەزانمان لێ پیرۆز بکەیت، خوایە تاعەت و عیبادەتی مانگی ڕەمەزانمان لێ قبوڵ کەیت. خوایە ئێمە بۆ تۆ بەڕۆژوو ئەبین، بۆ تۆ سوجدە ئەبین ئەبەین، بۆ تۆ خۆمان هیلاک ئەکەین یا رب العالمین، خوایە لێمان قبوڵ کەی. خوایە گیان وەکو چۆن لە ماڵەکەی خۆتا لەم شوڕە پیرۆزەدا کۆبووینەتەوە لە بەهەشتەکەی خۆتا لە خزمەتی پێغەمبەرا صلی الله علیه وسلم، خوایە کۆمان کەنەوە، خوا دوعاکانمان گیرا بکەی، خوایە شیفای نەخۆشەکانمان بەی یا ربی، خوایە لەبەر خاتری گەورەیی خۆت، لەبەر خاتری ئیسمی عەزەمی خۆت، لەبەر خاتری ئەم مانگە موبارەکە، هەر کەسێ نەخۆشە، داماوە، زەلیلە، بەتایبەتی لەم گەڕەکەیا، خوایە شیفای بەی. خوا هەرزانی خەیتە وڵاتمانەوە. خوا تاعەتمان قبوڵ کەی. خوا وڵاتمان ئاوەدان کەیتەوە. وڵاتمان لە هەموو فیتنە و فەسادێ بپارێزی. یا رب العالمین ئەوەی چاکە بەرامبەر بە دین و ژین و نەتەوە و خاکمان خوا چاکی بۆ بکەی. یا ربی ئەوەی خائینە بەرامبەر بە دین و ژین و ئاینمان خوا بێ حرمەتی کەی. خوایە بە ئیسلامەتی بمانژێنی، بە ئیسلامەتی بمانمرێنی. خوایە بە شەفاعەتی پێغەمبەرمان خەی. آمين آمين والحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته.